سەلام دووستان، سڵاو هاوڕێیان. لەوانەیەکی تری فێربوونی فارسی لەگەڵ مەمەد لەگەڵتانم. ئەم جارەیان چەنووشە و ڕستەیەکی نوێ لە کورتە چیرۆکێکەوە فێرە بین. سەرەتا چیرۆکەکە دووجار بە زمانی فارسی خوێنمەوە، دواتر کورتێکی لەگەڵا خوێنمەوە. پسری با دوچرخش به پیرزنی زد و به جای اینکه از اون عذرخواهی کنه و کمکش کنه از جای خودش بلند شد و شروع کرد به مسخره کردن. بعد راهش رو ادامه داد، ولی پیرزن اون رو صدا کرد و گفت چیزی ازت افتاد. پسره برگشت و شروع کرد به گشتن، ولی چیزی رو پیدا نکرد. چیرۆکەکە دووبارە دەکەمەوە. پسری با دوچرخش به پیرزنی زد و به جای اینکه از اون عذرخواهی کنه و کمکش کنه از جای خودش بلند شد و شروع کرد به مسخره کردن. بعد راهش رو ادامه داد، ولی پیرزن اون رو صدا کرد و گفت چیزی ازت افتاد. پسره برگشت و شروع کرد به گشتن، ولی چیزی رو پیدا نکرد. پسری با دوچرخش به پیرزنی زد. واتە کوڕێک بە پاسکیلەکەی دای لە پیرەژنێک و به جای اینکه از اون عذرخواهی کنه واتە و لە باتی ئەوەی کە داوای لێبوردنی لێ بکات و کمکش کنه و یارمەتی بد، از جای خودش بلند شد و شروع کرد به مسخره کردن. واتە کوڕەکە لە شوێنی خۆی هەستایەوە و دەستی کرد بە گاڵتە پێکردن بە پیرژنەکە. بعد راهش رو ادامه داد، واتە دواتر درێژەی بە ڕێگاکەیدا. ولی پیرزن اون رو صدا کرد و گفت چیزی ازت افتاد. بەڵام پیرژنەکە بانگی کرد و وتی شتێکت لێ کەوت. پسره برگشت و شروع کرد به گشتن، ولی چیزی رو پیدا نکرد. پسره برگشت واتە کوڕەکە گەڕایەوە و شروع کرد به گشتن و دەستی کرد بە گەڕان، ولی چیزی رو پیدا نکرد، بەڵام هیچی نەدۆزیەوە. پیرزن گفت زیاد نگرد، جوانمردیت افتاد و هرگز اون رو پیدا نمی کنی. دنیا ارزشی نداره اگر خالی از ادب، سلیقه و احترام باشه. پیرزن گفت زیاد نگرد، جوانمردیت افتاد و هرگز اون رو پیدا نمی کنی. دنیا ارزشی نداره اگر خالی از ادب، سلیقه و احترام باشه. پیرزن گفت زیاد نگرد، واتە پیرەژنەکە وتی زۆر مەگەڕێ، جوانمردیت افتاد و هرگز اون رو پیدا نمی کنی. واتە مەردایەتی و لێکەوت و هەرگیز نایدۆزیتەوە. دنیا ارزشی نداره. دنیا هیچ نرخێکی نییە ئەگەر خالی از ئەدەب، سەلیقە و احترام باشه. ئەگەر ئەدەب و سەلیقە و ڕێزی تێدا نەبێت. تکایە هاوڕێیان، دوای سەرکردنی ڤیدیۆکە بیرتان نەچێت یوتیوبەکەم بە ناوی مەمەد سەلاح سەبسکرایب بکەن. بە هیوای سوود بینین.